کۆچەرییەکان هەریەکەیان بە ژمارەیەک ئاژەڵی زۆر و کۆچیان بۆ ناوچە کوێستانەکان. لەگەڵ ئەو کچۆرە ئەو مەلای لەخێو دەکەی لەوە ڕێی بۆ دەکڕم شیرەکەی دەدۆشین ئەوە تەلبنە پڕوێنەوە. ئەگەر لەبەر خۆمان زیاد بوو ئەوە دەیکەینە کەشک و سەری دەنیینەوە و چیرۆکی دوور و درێژی خێزانێکی کۆچەری ساڵانە لە نێو کۆچەرەکان دووبارە دەبێتەوە. دایک و کچن ئاژەڵی زۆریان نییە و تەنها مانگا و گۆل کێکشک دەبن بۆ ئەوەی کۆچی پێ بکەن و بیلەوە ڕێنن. دایە خانم و تاقە کچەکەی هێرۆ کە بە حەلاوبانگی دەکا. ڕۆژ تا ئێوارە سەرقاڵی خزمەتکردنی مانگاکەن تا یەک دوو کیلۆیەک شیریان لێی دەست بکەوێ و بیکەن بە ماست و بیفرۆشن. کە گۆلکەکە مێ بێ و نێر بێ پایسان کە وشتی کردا چی دەیفرۆشین بخۆم پێی بەڕێ دەستی وردە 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 پێی بۆیە نافەوتێنم کە چانێر دەستی ئەب خەرکەینە بمۆ چڕدۆیچ گوێ لێیە ئەوە بۆ ئەوەیە کا کە ڕانگتو خەمیان تەنها تەندروستی گۆلکەکەیە بۆ ئەوەی کە گەورە بوو چەند سەد هەزارێکیان بۆ بکە. کیلۆی جا بە 2000 بیو بە 30 بیو بە 1500 بیو کیلۆی کەوشی بوو. لە پەنای خزمەتکردنی ئاژەڵەکان لە وەرزی لێکردنەوەی قەزوان چەند کیلۆیە کەمی قەزوان کۆ دەکەنەوە. کەوشکیان کردەوە موشتەری دێ و لێیان دەکڕێ. بە ئافرەتێک هیچ دەکرێ بە ئافرەتێ ئەی ئافرەت هیچ پێ ناکرێ هەر هیچ نیو مارەکەی پێ دەکرێ و گەمانگایکی بە خێو کا و ڤیدۆشیە و خزمەتی کە هیچ کەت پێ ناکرێ کاکە چی کە دەکەی ئەی خۆ پیاونی بڕۆی کرێکاریی بکەی و هەروە بێتەوە دار و دڕی ببڕی و هاتووە. هەموو کۆچەرەکان دایە خانم و کچەکەی دەناسن کە چەند ماندوون بۆ دەستکەوتنی بەرهمێکی کەم. ئەوان لەبەر دوو هۆکار هۆکارێکیان بێ لە وەرگایی و هۆکاری دووەمیش بە تەنیا مانەوەیە لە نێو گوندەکەیان. دایک و کە چاوێن لەوە نیە مانگا و گۆلکەکەیان زیاد ببن تەنها خەمیانە ژیانێکی سادە بڕێن. هێندەیەکیان خۆش دەوێ بۆ چرکەیەکیش لە یەکدا نابڕێن لە ئیشوکارەکانی ڕۆژانەیان. دیار جەمال، کوردستان 24، شار باشە.